گۆرانیا بۆ ئەمرا خۆشەویستانە بۆ کاکە بەرزانی حەسان سەماقا سڵاو لەو بێتە جوانە و مەزرعە خۆشە لە خزمەتی خۆی و هەموو برا و کەسوکارەکانی گوت لێنی ئەو تێریە بۆ دەڵێم زۆر بە زمانی کوردی زمانی سۆرانی هەرزانە بۆ ماچێشی هەولێر و سولەیمانی ڕەبی بە پێشوازی بێ ڕەبەت لەگەڵ نازانی لەسەر تاقە ماچەکەی گوڵێ لێم پەشیمانی پەشیمانی دەچێشی دەزانم چاوەڕوانی دیارە هەتاکو مردن کچۆڵە پەشیمانی چاوەڕوانی چێ دەکەی لە ماڵە چێ دەڕوانی داوای ماچێکم لێ کرد لە سەیوەی لەم نەبانی ئەمنیش داوام لێ کردووە بەڵام پێی وتم هانی یارم زۆر بێوەفایە نانوان لێ لە کاروانی وەرە بەم قوربانت بم شۆخە جوانی سلێمانی داواکاری کاک بەرزانەوە وتمان گۆرانی دماقە شێعر و بەستە و گۆرانی بۆ خێڵی حەسەن سماقا و بەندەم بۆ پێگانی ڕێبازی حەسەن سماقە بەخۆی برایەکانی داکوتین ئاوایە زیرەکیان تۆش دەیزانی ئەمە زیرەک بۆ دەڵێ چوت لەگەڵمان کاروانی ئەقرەبی سەرکەوتوبی زیرەک لە دونیای فانی ئەمنیش دوعات بۆ دەکەم جەدی سەیدی نورانی بەخۆم ناڵێم میوان وادن تەشریفم هانی من پێت ناڵێم میوانی خۆت بە میوان نەزانی دڵنیا بە زیرەکیان بە ماڵی خۆمم زانی ماڵەکەت هی خۆتە فەرموو پێت لە عەرزان ماڵەکەت هی خۆتە فەرموو پێت لە عەرزانی ماڵەکەم جوانە یارم مەڵێ بوختانە وەرە بە قوربانت بم شازوانی کوردستانە لەسەر بەخن و باڵاکەی احتیباری خۆمدانە ئەمنیش لەسەر ئەو جوانە هەموو زیندە جیمدانە بۆ چاوی دەبمەکل و بۆ زڵفی دەمەشانە بۆ ئەو لێوە نازگانەی سوراوم باو بزانە ڕەبی عەمرم نەمێنێ لە دڵی داوم بەتانە ئەو یارم بێوەفایە تیر دەدا لەو دڵانە ئێستاش منوان بە یادی ئەو ڕۆژەی لە جێژوانە
بەهۆی تۆ کولانەوە والله کاروان خەباتیش لە عەشقا گۆڕانەوە ئەو جەستانەی لە دووری وەکو مۆم دەتوانەوە مەم کۆڵی شێتی کردم خڕە بە فنجانەوە ئەو نامانەی بۆ هاتن ئێستاش بۆ نەکرانەوە شاوی خەباتی شەرم و بابە بەگریانەوە ئەو گوڵانەی کە سیز بوون تا ئێستا نەڕوانەوە دەستەیەک یارم هەبوو هەر هەمووی تۆرانەوە هەنگاوەکانی جوانمان لەو ساتە بڕانەوە هونەر مەڕ و ماڵات نییە بەدەستی سوانەوە ئەو گلەیانەی کەوا بەرەو ڕوود خرانەوە هونەر زۆران بازی نییە بتخەنە مەیدانەوە یا قەبزشێ ئەو پێی بۆ لای تۆ تووڵانەوە هونەر شۆفێری نییە دەستگری بە سوکانەوە لەسەر شەقام تا بەیان بەدیارە و نەمانەوە من هاتووم بۆ لای ئێوە لە شاری بابانەوە بابانی پایەتدار بن بە خاڵە کاروانەوە وە خاڵە بەرزانم دانیش لای کاروانەوە کازانی حسەس ماقە بۆی دڵم لێرانەوە خەباتی لە بۆ دەڵێ بە بەند و وەستانەوە ئەو جەزیرەت بۆ دڵێ بە شعری ڕەوانەوە دەبیڵێ مامەزیراگی دڵی من حەسانەوە دڵێ من نەحەساوە و برینم توانەوە میوانەکان بەخەر بێن ئایڵێم و ئایڵێمەوە هەزار ڕەحمەتی لێ بێ مامە بەرزەن خۆیەوە بەرزانی حەسەن سماقە ئەو دانیشتە بۆەوە ئەمنیش بە خێری دێنم ڕۆبی پیر بین پێکەوە کاروانی عەلی سماقە بابیرمان نەچێتەوە خاڵە کاروان دۆستم ئەبرینم پێی دەکرێتەوە خاڵە کاروان دۆستم ئەبرینم پێی دەگولێتەوە ئاڵەکەم ئەوەیە تەنیاکان ئەوەی نیڵگەن زی شەریکەکان زی خاڵە هاوار ئەڕۆیمان کە دەگرێ بەنایە چی لە من کرد خودایە ڕەبی بە قوربانت بێ ڕەبەت لەگەڵ ئەو نایە ڕەبی لە دەورت کەڕێ کێ چاوی پێدەڵنایە یاخوە بە قوربانی بم داوای دەردم سۆمایە دەبۆم بڵێ زیرەکیان نەرچی ناگبەدایە ئەوە چاچی بۆ دەڵێم مەم کاروانم لەلایە زمانم ئەڵەی قەڵەمە سینەم دەڵی دەریایە سینکەم بۆ خۆی دەفتەرە سەد بەندی تیانوسایە تاغەیانی بۆت بڵێ میشیمە دوایی نایە دەتوسمەی بۆ تۆی دەڵێم بە خەیاڵم دانایە بۆیە چاکت بۆ دەڵێم زیرەکەم لەگەڵدایە بە کرشان تەسویرکە بۆی دەڵێم مەگەر وایە سڵاو لە کاربەزیانی سڵاو لەو کامێرایە سڵاوێکی لێ دەکەم سڵاوێ لەو برایە خاڵە ئارام دەدوێنم لە من نەمرێت تەنیایە خاڵە ئارامی تەنیا تەنیا نیە بۆم برایە لەو ئاوازە دەرناچین لەو کەسەی کە ئەڵڵایە هونەری مام شەریفی مام هاوە دوانەرایە خاڵە هونەر دەدوێنم لەگەڵ هاوە برایە ئەو زار بە خێریان دێنم ئەشهەد چاچیان لێدایە لە لای خاڵە بەرزانم کە سر وەشانم نایە بەرزانی حەسەن سماقە لەگەڵ ئیدریس برایە کاک سەفین حەسەن سماقە نەڵێت ناوم بۆ نایە بۆ زۆرانی سماقە ڕێبازم هاتە لایە ڕێبازی حەسەن سماقە بێ حەریف و تەنیایە بۆ عەلی سماقەیە بیپارێزی خودایە کاک کارزان لێرە بێ دەست بەحتاجم دەخوایە کاروانی سماقە بژینەڵەی چاچی بۆ نایە محەممەد عەلی سماقە و سەرم لە گرێودایە پایە تاربێ ئیشاڵڵا ئیدریس بۆ من برایە بەندی شوان منتکە ئەوەی هاتەوە کایە